ئەوە باسی ئەوەت کرد گۆتت ناوێرم منداڵەکەم بنێرمە دکتۆری بەخۆت یان دەیبەی چی لێ دەورە دەورە من بردمە لای مامۆستا دەبی بەخۆم بیبەم ئەو ڕۆژەوە تە ئارۆ ئاگەی لێ بوو گەزەی لێ دا عندە هات گەزەی لێ دا. یانی پەڕ دەداتە منداڵەکەی. ئارێ وەڵا وەڕا دەترسێ ئارێ وەڵا دەترسێ دەبی بەخۆم بیبەم و بەخۆشم بهینمەوە لەو بەرەوەی عەین لەبە خاتری ئەوەی کە گەزەی لێ نەدا بەخۆم دەیبەم و دەینم. چەندە منداڵەکە تەمەنی چەندە؟ بەخوای دە ساڵە ناوێری بڕوا. دە ساڵە دەترسێ ئارێ لێی. بەخوای. باشە هیچ زیانی پێ گەیاندینە ئەو سەگانە؟ نا بەس بەدویان دەکەوێ هەر کاتێک تو گاتە گرتی. بەدویان دەکەوێ. ئارێ وەڵا. یانی لە ترسی ئەوەی کە بەدویان نەکەون بەخۆتان لەگەریان دەڕۆن ئارێ دەرێ. وەڵا. بە بەردەوامی ئەوە ئەوە وەزعتانە؟ ئارێ وەڵا ئەو مناڵە دەترسێ ئێستا دەرکە کرایتەوە دێتە ژوورێ. سەگەکە دێتە ژوورێ. ئارێ بەخوای دێتە ژۆرێ حاویەمان لێ دەڕێژێ ئێمە دەبی نیوەی شەوان هەستین پێش دەرکە خاوێن کەینەوە. نیوەی شەوان پێش دەرکی خاوێن کەنەوە. باشە بەڕای جەنابت چارەسەر چیە؟ یانی چی بکرێت بۆ ئەوەی ئەو سەگانە لەناو گەڕەکاندا نەمێنن؟ دەگاتێ بیبەن. بیبەین. ئەرێ وەڵا وەڵا هەموو مناڵ دەترسێن شەوان خەویان نیە بەخوای هەتا سێ چاری شەوێ مندار خەو نیە لە دەستیان. لەدەست ئەو سەگانە؟ نەوەڵا لە پێش دەرکە دەست بە شەڕەکەکەن خەومان هیچ ژیانمان نیە لە دەستیان. نەوەڵا. چارەسەرێک دەبینینەوە مامە گیان سڵاوت لێ بێت بە هەمان شت لەسەر ئەو سەگە بەڕەڵایانە باشە هۆکار چییە لە ناو گەڕەک و لە ناو کۆڵانەکانی شاردا لە لە زۆربەی شارەکان سەگ زۆر بووە و لە هەموو گەڕەکان هەیە لە هەموو گەڕەکانە من تابعم کردی لە زۆر لە زۆر گەڕەکان هەیە زۆریشن ئارێ وەڵا ئەوە دەبێت لەسەر حکومەت یا حکومەت دەبی چارەسەرشی لە وەزعی بکاتن ئەو سیان هەم لە زێکی خڕکاتەوە ناو شاری و ناو گەڕەکان نەمینێتن کو دەبێت سا مەسبێنێکە مەکتب دەکرێتەوە مندار کو بسە مەکتەبێ ئەگە پێشە سەر لەسەوە ڕێگایبی مندار ناتوانێت بسە مەکتەبی ناوە ژمارەیان چەندە گەر بزانن؟ بەخوای زۆرن ئارێ وەڵا من نارم زۆرم بردا و گچکەکانم بردا جادەی کۆڕنیشی بەڕلام کرد ئەگەر نە ئێستا بیسێک بەس لێکوانە دەبوون بێچوەکانی ئەو سەگانت برد؟ ئاوانم برد 26 بێچوم بەخۆم بردی لە بۆ زادەی کۆڕنیشی ناو کەندەکەی ئەوە بەڕلام کردن لێ ناتنەوە هیچیان؟ هەندێکیان هاتنەوە هەندێکیان نەهاتنەوە ئارێ وەڵا ئێستاکە تقریبا دە سەگن لێکوانە دێنە ناو ماڵەکان زیان زیانتان پێ دەرکە بکرێت ڕازێتە عوشەی ئارێ وەڵا مندار ناوێری بێتم بێتە دەرێ لە بۆ ئەوە یاری شتوا بکاتن سەگەکان ئەوە معادە لێرن لە پێش دەرکەینە پەلاماری کەسی داوە لێرە؟ بەخوای پەلامار نادەن بەس لۆیان دەچن لۆیان دەعاپن دەیان ترسێن تەبعەن منداریش هەر سەگی ببینی دەترسێت. منداڵەکانی ئەو گەڕەکە ناوێرن بێنە دەرەوە لەبەر پەلاماری سەگ. ئارێ وەڵا ناوەڵا ناوێرن بچنە مەکتەبێش دەبی داک و بابیان بیان با هەتا دەیانگەیەنتە مەکتەبی لەبەر سەگەکە. باشە ئێوە لەو گەڕەکە هیچ شتێکتان نەکردووە تاوەکو مەسەلەن شارەوانی بێ یاخود لایەنی پەیوەندیدار وابکا کە ئەو سەگانە لێرە نەمێنن؟ بەخودای بەدی خەبەریشمان دایە بەر گۆتیان دێن علاجشی لێ دەکەن تا علاج نییە ناوەڵا.